دوقصد بە بینەرەکانەوە ئامەشگاری چیە بۆ کەسانیشتە ژیان یاساییگیریەوە؟ ئامەشگاریم بۆ کەسانی هەچنە ژیانی هاوسەرگیریەوە ئەوەیە کە ژیانیان بۆ دابنێ مێزەکانی بە هاوکاری ئەم کە لە بە کەسی هەڵبژێرن سەلیقە ئەو باوەستی خۆیەکە نەگلیە خەڵێکتان نەکات زۆر سپاس ئامۆژگاریم بۆ ئەو کەسانی کەچنە ناو ژیانی هاوسەرگیریەوە ئەوەیە کە لە هاوسەرگیری نەترسن هەڵبند کە تاقیب بکەنەوە بێگومان هەموو شتێک لە ژیانە قورسی سەختی هەیە بەس هەتا نەچیتە ناویەوە نازانی چۆنە ئەو پرۆسەیە لەوانەیە زۆر لەوە ئاسانتر بێ کە تۆ بیرو لە کردۆتەوە یان دەی ترساوی یان زۆرێک لە خەڵکی پێت دەڵێن تازە خۆ توش کرد یان بۆ هاوسەرگیری و کرد یان زوو بۆ هاوسەرگیریت کرد زۆرێک لەو شتانە یان بەڕای من پێویست ناکات ینی بە قسەی خەڵکیان دەوروبەر بکەن ئەم دڵخۆشی ئێوە ئەم هەموو پێکەنین و دڵخۆشی و لە ماڵەیە جوابێکە بۆ ئەوانی کارن خۆت توش کرد نەچۆ ژیان یاساییگیریەوە